سەلام برادران و کاتم کاتێکتان باش. ئەڕۆ بە هەواڵەکی ناخۆش سناو دەکەین کەویش کوڕەپلکی کاکمیرانی خۆشەویست کۆچی دوایی کردیە. هیوادارم خدا بە باشتی بەرینی شاد بکە و خدا سەبووری کەس و کاری بدات و سەبووری کاکە میران و هەموو چاردەورەکەی. مردنی شتێکی حەقە و دێتە پێشەمومان و برا گەورێ خدا لە گوناحەکانی خۆش بە ئینشاءالله. ئێستاش پەڕی دەکەم بەرەوە قەبرستان بەداخەوە.